هاتووینەتە شاری چەمچەماڵ و لەبەر دەرگای ماڵێکین کە چیرۆکێکی ئێجگار غەمگینیان هەیە. ئەم دایکە بەڕێزەی دەیبینن ماوەیەکی زۆرە تووشی نەخۆشیەک بووە و لەبەر نەداری تا ئێستا نەیتوانیوە چارەسەری تەواوەتی نەخۆشیەکەی بکات. هەتا ئێستا چەند دکتۆرم کردە هەر ئەڵێ چاندن جگەرە بێ بکرێ ئەو پارەی داوایان کردە زۆر زۆرە بە من ناتوانم بسوڕێتەوە هەتا چارەسەری خۆم کەم چەند دکتۆرم کردووە تا ئێستا ئەوە سێ مانگە لەبان قەرێڵە کەوتومە لە مەکتەبی باڵا ئیشەکەم مانگی 200 هزار مامۆستاکان هاوکاری مەگەن یارمەتی مەدەن ئەگە من نەبم ژیانمان نییە لە دوای خۆمش ئەگە خوانەکەران من شتێکم لێ بێ مناڵم کەس نییە بە خێویکە لەبەرەوە هەر خۆم یارمەتیانەدەم خۆم بە خێویانەکەم چەند ساڵە باوکیان مردووە لە کرێچی دانشین هیوادارم ئەوانەوە یارمەتی دەستی یارمەتی درێژمان بۆ بکەن هاوکارم بن بۆ بەخشین سوپاسیانەکەم گەینەتە هەنامم یارمەتیم بدەن بە ئەم نەخۆشیە لەسەرم بڕواتە هەبوو ڕزای خوای گەورە چەند جار لە زگماویان دەرکردووە هەناسەم نەماوە. ڕەحمەت لەو کەسەی وا یارمەتیمانە دە هاوکارمانە بێ نە خوشکمان هەیە نە برایەکم هەیە نە کەسێکم هەیە یارمە هەتەی ناخۆمم خۆمیان بەمەڕێوە سوپاسی ئەواناکەم و هاوکاریمانەکەن ڕەحمەت لەو کەسەی ئەگەیتە هەناوم هەموو ڕۆزای خوای گەورە. دکتۆر زووتر کات ئەڵێ بڕۆ چاندن جگەر بکە کوڕەکەم جگەر مەداتێ بەس پارەکە زۆر زۆرە پێم ناسوڕێتەوە. کوڕە دڵسۆزەکەی بڕیاری داوە بەشێک لە جگەری خۆی پێ ببەخشێت تاوەکو دایکی لەم نەهامەتی و ناڕەحەتیە ڕزگار بکات و چاک ببێتەوە. وەکو من خۆم کرێکارم هەر ئەتوانم بژێوی کرێ خانوەکە دابین کەم و عیلاج بۆ دایکم بکڕم بەڵام لە ئێستادا تەواو کە دکتۆر ئزنمانی داوە تەنها ئەوەم پێکراوە کە عیلاج بۆ دایکم بکڕم لەمە بە دوایتر دەسەڵاتم نەماوە. وەکو هیچم پێ نەکراوە پارچەیە لە جگەری خۆم داوە بە دایکم بەڵام مەبلەغەکەی پارەکەی زۆرە لە دەرەوی وڵات نەشتەرگەریەکەی بۆ ئەکەن چاندنەوەی جگەر پێویستمان بە هاوکاریە و باوکمان نییە و کرێچین پێویستمان بە هاوکاری ئێوە بێ و خانووشمان نییە کرێچین ئەگە خانوویەکمان هەبوایە من ئەو خانووم ئەفرۆشت و ئەم هینەم ناکرد داوام لە کەس نەئەکرد کە یارمەتیم دا بەڵام ئێستا ناچارم هاتوومەتە بەردەم ئەم کامیرەیە و داوام لە خێرخوازان هەیە کە بە زووترین کات هاوکاریمان بکە و مەمنونی هەموو کەسێک بن کە دوعای خێرمان بۆ بکە و دەستی هاوکاریمان بۆ درێژ بکە و جا ڕەحمەتتان لێ بێ هەچ کەسێک کە دەوڵەمەنە لە توانای هەیە خێر بکا هەم زەکاتێ بکا. دراوسێکانیان و هەر کەسێک ئەم ماڵە دەناسێت شاهێدی باشی و ڕاستگۆیی ئەم ماڵە دەدەن. من وەکو دراوسێی ئەم ماڵە خەمیسە خان چەند ساڵێک وا دراوسێین و چوار پێنج ساڵ دراوسێین ئێمە شایەتی ئەوە دەم کە ئەم خەمیسە خان هەر خۆی کەسە کاسبی ئەم ماڵە بووە تر لەم بەدەم دوایە کوڕێکی هەبوو کوڕێش وا سەر کار کرێکاریەکە ئیتر کرێچین مانگانە 150 هەزار کرێ دەم و شایەتی ئەوە دەم تر لە دوای شەوە تووشی ئەم نەخۆشیە بوو ئاگام لێ بوو یعنی ماشەڵا ئەم ئافرەتە زۆر بەخۆ بوو یعنی زۆر هین بوو تەنها هێواش هێواش کێشی دابەزی یعنی من هەستمان پێ کرد ئیتر نەیزانی فەحسیشی ناکرد ئیتر لە ماوەی پێشواتر ڕۆشت فەحسی کرد سۆنەری کرد سۆنەر گوتی گوچرێت بهێن بڵێ هین جگەری بچکۆ بووە کچ بووە سۆنەرتر عینە بە هەمان شێوە وایە پێوە یعنی سۆنەرەکانی هەمووی هەر هەمووی یان جگەر بگۆڕێت. حاسە تر چوو بۆ سلێمانی و هەولێر ئەوانە ئیتر ئاخر قەرار وتیانە کە جگەری بگۆڕێ. ئیتر ئەو کوڕەکە چی کاک یوسف یەکەم سەر بەڕاستی کە وتیان کوڕەکەی جگەری پێدا تم هەر زۆر دڵم خۆش بوو تر حەزەکە حەوەزیان باش نییە. هەوڵماندا بە چۆن بڵێن بە هەموو ڕێکخراو و کەسە دەوڵەمەنەکان باوەڕ دەوڵەمەنی وابوو مەسەی مانە بێت ملیۆنێک با ملیۆنە چی لەم ئافرەتاکە وەڵێ 60 ملیۆن 50 ملیۆنی تێچێ یانی 60 ملیۆن 50 ملیۆن بە ملیۆنە چی لەم لەم ئافرەتاکە یانی تێ و پەنج وەرەقەیە دوو وەرەقمانە هیچ بەم ناکا ئێمە شایەتی ئەوها دەین یانی بۆ یەک هاتن کە ئێمە شایەتی بۆ بدەین یانی هیچ گومانێک تیان هیچ گومانێک خەڵکیش گومانی وایە دروست نەبێ کە ئەمە شتێک یانی هیچ بڕگە وا نەبێ ئەمن شایەتی بۆ دەم بۆم دنیا بۆ قیامەتیش یانی ئەوە نییە. هەڵناسی پێم بڕۆم عەمەلیاتی تیا بکەم مەمنونی کەناڵی بەخشینەکەم وا یارمەتی منەداتەوە ئێوە هاوکاری بن بەشکم بڕاتە بەرەو پێشتر بڕوە هەزارە وەک من بە هەناویان بگاتن هەناویانەوە. ئیتر دایک هەستی گەرەک چۆن بێ دایک وەکو وەکو یعنی شوانێکە دایک لە ناو ماڵ بۆ مناڵەکانی منیش ئەگە نەبم مناڵەکانم سەرگەردانە بم بڕۆم بۆ کوێ هیچ کەسێکمان نییە لە خوای گەورە زیاتر. باوکیان چەند ساڵەکە وەفاتی کردە گەرەکم نییە دایکیان لە دەستان بدەن مردنیش لە لای خوای گەورەیە ئەمین تو بالله بەس ئەگەر ئێوە هاوکارم بن یارمەتیم بدەن لە دەرەوە وڵات ئەو چاندن جگەرمە بۆ بکرێ سوپاستانەکەم سوپاسی خوای گەورە ئەکەم ئەگەر یارمەتی هاوکارم بن. کاکە ناتوانم لەوە زیاتر قسە بکەم هەناسم قوتع بێ. بینەرانی بەڕێز و خۆشەویست داواتان لێکەین خێرخوازان ئەو کەسانەی کە خوای پەروەردگار ماڵێکی پێتان بەخشیوە و خوای پەروەردگار تاقی کردونەتەوە بە دەوڵەمەنی ئەمیشی تاقی کردۆتەوە بە نەخۆشی کێ پێی خۆشە لە ڕۆژی قیامەتا لە ژێر عەرشی خوایا حەشر بکرێ و کێ پێی خۆشە لە قیامەتا خوای پەروەردگار بێ بەرەو پێشوازی لێ بکا و کێ پێی خۆشە کە ماڵەکەی پارێزراو بێ و کێ پێی خۆشە کە خوای پەروەردگار لە هەموو بەڵایەک لای بدات وە کێ پێی خۆشە ماڵەکەی خوای پەروەردگار بۆی زیاد بکا با هاوکاری ئەم ماڵە هەژارە بکا ئەم دایکە بەڕێزە توشی نەخۆشی جگەر بووە دکتۆر پێی گوتووە جگەرت وشک دەبێتەوانێ ئەبێ بە زووترین کات چارەسەری بکا کوڕەکەشی کە خوا عەمر درێژی کا و تەمەن درێژی کا لەسەر خێر ئیشەڵا ئامادەیە کە جگەری خۆی بەخشێ بە دایکی لەم زەمانەیە کە کەم کەسێ دایکی بەخێو کا ئەم ئامادەیە جەرگی خۆی پێشکەش کا. بۆ ئێمە داوا لە خێرخوازان ئەکەین ئەو کەسانەی کە خوای گەورە ماڵی پێ بەخشیون کە زەکاتیان هەیە کە سەرفیتڕەیان هەیە بێن بەدەم ئەم دایکە بەڕێزەوە لە ڕۆژی قیامەتە خوای پەروەردگار یەقەی ئەو کەسانە دەگرێت کە خوا ماڵی پێیان بەخشی ئەڵێ فڵانی کوڕی فڵان کاتێک کە من نەخۆش بووم پێویستم بە احتیاج بوو تۆ بۆ هاوکاری منت نەکرد ئەیش ئەڵێ پاک و بێگەردی بۆ توخوایە تۆ خوایەکی چۆن توش ئەڵێ با فڵان دایک فڵان کەس فڵان کەس کە نەخۆش بوو ئەگەر تۆ هاوکاریت بکردایە هاوکاری منت دەکرد بۆیە ئەو کەسانەی کە خوای پەروەردگار ماڵی پێتان بەخشیوە پێغەمبەر علیە سڵات وسلام کە سوێندی خواردوە لەسەری فەرموێ وەڵڵاهی ماڵ بە سەدەقە کەم ناکا وەڵڵاهی برانی بەڕێز و خۆشەویستم خوا ئاگادارە ئەم ماڵە لە کرێچیان مانگی 150 هەزارەدەن کاسبکارن تەنها ئەم کوڕەیە ئەم کوڕەش ئێستا ئامادەیە جەرگی بەخشێ بە دایکی بۆیە پێغەمبەری خوا علیە سڵات وسلام سوێندی خواردوە کە ماڵ بە سەدەقە کەم ناکا. بسم اللە الرحمن الرحیم ئێمە وەکو نووسینگەی چەمچەماڵ دەزگای خێرخوازی بەخشین کە بەردەوام بەخشین لە خەم و پەژارەی هەژار و دەردەدار و نەخۆش و بێباوکایە و لەم بەرنامەیشا کە لە خەمی ئەم ماڵین کە دادە خەمیسەیە کە لە ڕێگای مامۆستایانی خوێندنگەی باڵاوە ئاگەدار کرێنەوە کە ئافرەتێکی کارگوزاریان هەبوو مانگانە لە لە موچەکانی خۆیان شتێکیان داوە پێ و ئێستا ئەم ئافرەتە تووشی نەخۆشی جگەر بووە دیارە پێویستی بە چاندنی جگەرە بۆیە چەند جارێک هاتوچۆی دکتۆری کردووە و دیارە لە هەولێر و سلێمانی و بەردەوام پێیان وتووە تۆ بێ بە زووترین کات جگەر بچێنی. ئەوانیش دەسەڵاتی ئەوەیان نییە کە ئەو بڕە پارەیە دابین کرێ، بۆیە هانایان بۆ ئێمە هێنا و کە بە تەنگیانەوە بین، بە هانایانەوە بین و ئێستا ئێمەش هاتووینە وەکو ستافی بەخشین کە هاتووینە لێرە ئەم بەرنامەیە بۆ ماڵاکرێ تا دادە خەمیسە لەو ئێش و ئازارە ڕزگاری بێ. و تاکە کەسێکیش کە لە ماڵەکەیا ئیش و کاری بۆکە دیارە سێ کچ و سێ کوڕی هەیە کە یەکێک لە کوڕەکانی نەخۆشی دەرونی هەیە درێژخایەنە و ئێستا ئەوەی کە ئیش و کاری ئەم ماڵە ئەباتە ڕێوە کە دادە خەمیسە زیاد لە سێ مانگە تا چوار مانگە لەسەرەوە خەڵەوێڵێ کەوتووە هیچ کارێکی نییە داهاتێکی وا نییە کاکە ویسفە کە ئیش و کاری ئەم ماڵە ئەکا و کرێکاریەکا و ڕۆژانەی تر ئەوەی کە دەستی کەوێ هەم بۆ کرێ خانوو و هەم بۆ عیلاج و هاتوچۆی دایکی سەرفێکا. ئێستایش ستافی بەخشین بە نیازی ئەوەین ئیشەڵا لەم مانگی پیرۆزی ڕەمەزانە کە ئەم بارنامەی بۆ کرێت و دادە خەمیسە بنێرنە دەرەوەی وڵات لە هندستان چارەسەری بۆ بکرێ و کاکە ویسفیش بەشێک لە جگەرێ داتێ و دوای ئەوە کەسیکی تر نامێنێ کە هاوکاری ئەم ماڵە بێ و ئیش و کارێ بۆ ماڵە بکا بۆیە داواکارین لە خێرخوازان داواکارین لەوانەی کە خوا پێیانی داوە داواکارین لەوانەی کەوا ڕوحێکی خەیریان هەیە کە دەستی هاوکاری بۆ ئەم ماڵە درێژ کەن هاوکاری دادە خەمیسە بن بۆی جارێکی تر بە شادی بە خۆشی بگەڕێتەوە لای ماڵ و مناڵەکەی و دایک لەدەستدانی دایک ئازارێکی زۆر گەورەیە هەر کەسێ نەیبینێ نازانێ چی ئازارێکە بۆیە ئێستا دا جێگەی باوک و جێگەی دایکی گردۆتۆ دادە خەمیسە بۆ مناڵەکانی کاتێک کە ئەو خوانەخواستە شتێکی بەسەر بێ ئەم ماڵە چۆڵە بێ و فەرامۆشە بێ و و ئەم مناڵانەیش هەم لە دایک و هەم لە باوک مەحرومە بن بۆیە داواکارین لە خێرخوازان لەوانەی کە دەستی هاوکاریان هەیە و ڕوحی هاوکاریان هەیە هاوکاری ئەم ماڵە بن. و دەستی یارمەتی بۆ درێژ کەن و خوای گەورە ئەفەرمێت هەر کەسێک عەبدێ لە عەبدەکانی من ڕزگار کا وەک وایە هەموو سەر ئەرزی ڕزگار کردبێ دیارە ئەمیش عەبدێکی خوای گەورەی و کەسێکی موسڵمان و کەسێکی ئیماندارە بۆیە موسڵمانان پێویستە کە هاوکاریەکانیان زەکاتەکانیان خێرەکانیان بگەیەننە ئەم ماڵە تاوەکو ئەوەی کەوا چارەسەری بۆ بکرێ و چاندنی جگەری بۆ بکرێ. ئاو خاتر خوا خنکام. ئای باوەزکم. لەمان لەم هەفتەیە دووجا هەفتەکەی کێش دووجا ئەمە چوار کەڕەت هەر دەرزیەکشی بە 50000 کەڕم ئەلبومین بە کوردی من دکتۆر ئیزنمی داوە ئەمە جێگامە سێ مانگە ئەگەر خۆم نەبم کەس نیە یارمەتی مناڵەکانم ئیش و کەسابەتیان بۆ بکە ئەو کوڕەمە کاسابی کاسبیەکە وا جگەرم مەداتێ دوعای خێرمان بۆ بکەن باوکیان نییە بە قوربانتان بم هەر کە یارمەتی مەدە سوپاسی یەکەم دوعای خێرمان بۆ بکەن. خۆمەوە سێ مانگە وە شوێنمە گە هان شتێکم لێ بێ سەرگەردانە بن مناڵەکانم نە خاڵیان هەیە نە باوکیان هەیە بڕم بۆ بکەنە کوێ دوعای خێرم پێویستە لە مانگ ڕەمەزانە بۆ کوڕەکەم نەبەرە بگەیتە دووبارەی ئاسایی. ئەمە خاکە زووتر کات چاندن نەکەم لە دەست ژیانم لە دەستەدەم حەوت کەرەت ئاویان لە زگم دەرکردو مەمنونی هاوکارانە بم ئەوان دەستی یارمەتیمان بدەن نەجاتم دەن لەبان ئەم قەڕۆڵەی بگەیمە فەناوە مناڵەکانم. بێ باوکن بە گەرەکم نییە دووبارە بێ دایکیش بمێنن. لە خوای گەورە ئەپاڕم لێوە ئەپاڕم و نەجاتم دەن. هاوکارم من یارمەتیم دەن بیکەنە خاتر ئەو ڕەزای ئەو خوای گەورە. لەم مام پیرۆزە دوعای خێرمان بۆ بکەن ئەو کوڕەم وا جەرگم جەنگمەداتێ دوعای خێری بۆ بکەم بەشکم بگەڕێتە باری ئاسایی ئیشم بۆ بکات وەڵای بیلای وەتیلای کەسم نییە من خوای گەورە هەرو مناڵانە شکەبم خۆم شکەمە مەگە خۆم نەبم مناڵم سەرگەردانە بێ 7 ساڵە باوکیانش وەفات کردە یەک کەسێ ئاورمان لێ ناداتەوە لە کرێچیەدا شمانی 150 هزارە دەمە کرێخانەک ئەگە خۆم ئیشم نەکردایە مناڵم ئەفەوتیا مانگی 200 هزار وەرەگرم لەو مامۆستایە نەماڵیان ئاوا بێ بۆ ژیانمە بردە سەر چەند ساڵەوە نەمەهامەتی گەورەیانم کردە ئیشەش گەرەکم نییە بێ بێدایکش بمێنن ماسم زۆر خراپە. دوێنێ ئێوارێ هەم چۆر لەتر ئاویان دەرکردە لە زگم هوردە هوردە وشکمیان کردێتەوە. خەریکە ئەچورسێمەوە زووتر کات نەجاتم بدەن. ئەوە سێ مانگە لەبان قەرێڵە مردم. وەکە بینینەوە ناو ماڵەکەمەوە ژیانمە. بەڵێ کرێ خانگیشم بە کرێ مانگی 150 هزار دەمە کرێ خانگە ئەوە سێ مانگە دەوام نەکردە خەڵکی یارمەتیمی داوە کرێ خانگم داوەتەوە ئەم هەڵێنەوە بێ لەگەڵ ئێوەیشە پێویستیم زۆر بەو هاوکاریە بیکەنە خاتر ڕەزای خوای گەورە. دراوسێکانم باشن هەموویان باشن بەس مامۆستاکانم زۆر هاوکارم بوونە خوا لێیان ڕازی بێ خاتر گەورەی خۆیە. یارمەتیمان دەن هاوکاریمان کەن خەڵکە باشەکان لە ڕێی خوا و پێغەمبەر یارمەتیمان دەن وەڵا کەسمان نییە غێری دایکمان ئەو خوایە نەبێ ئیتر چیتان پێ بلێم ئەوەتا و برایەمش جگەری خۆی پێ بەخشیوە هیچمان نییە لەوە زیاتر ئەوەی ئەوەی ئەبینن دیوتانە حاڵەکەمان چۆنە چیتان پێ بلێم وەڵی نازانم نازانم ئەوەنە دوعای خێرمان بۆ بکەن و یارمەتیمان دەن هاوکاریمان کەن دەستدرێژیمان بۆ بێنن داوا لە بسڵمانی باشەکەم لە خێرخوازان دەستخۆشیتان لێکەم هەتا هەتایە مەمنونتانم خوای گەورە هەتا هەتایە مەمنونتانم لە دنیا و قیامەت ڕازیم لێتان خوای گەورە لێتان ڕازی بێ هەرچیتان لەدەست دێ بۆمان بێنن. باوکم مردووە نیزیکەی حەوت ساڵە دایکم بە نامەتی بەخێومانی کردووە بە دەرد بە دەردێ گەورەمانی کردووە تا خوا لێ بەس وەڵای نازانم چیتان پێ بلێم لێتانە پاڕێینەوە. لێتان داواکەین لە خوای گەورە داواکەین لە ئێوەش داواکەین یارمەتیمان بدەن بەڵکو چارەسەرێکی بکەین بە زووترین کات کەسمان نیە لە دایکم زیاتر نەبێ ئیتر چیتان لە دەست دێ بۆمان بکەن عیلاجەکانی. فەحس نەما بۆی بکەین عیلاج نەما نەیدەینێ هیچ چارەسەرێکی نییە ئیلا لە وڵاتەکان لە دەرەوەی وڵات. ئەوەش فەحسەکانیەتی. دنیا فەحسمان بۆ کردووە یەک دنیا دکتۆر نەماوە پێی نەکەین. ئێمە وەکو عایلەیەکی فەقیر و هەژار لەم کاتە پێویستمان بە هاوکاری خێرخوازانەیە و کەسمان نییە ئیشمان بۆ بکا و تەنها دایکمە معاشەکەی مانگی 200 هەزارە من وەکو خۆم ناتوانم بە هیچ شێوەیە هاوکاری دایکم بکەم تەنها ئەوەم هەیە کە جگەری خۆمی پێ ببەخشم تر کەسمان نییە ئیشمان بۆ بکا و داوا لە خێرخوازانەکەین بێن بە هارمەنامانەوە و ئێمە نە باوکمان نییە خاڵۆمان نییە نە مامەشمان نییە کەسمان نییە بێ یارمەتیەکمان دا هاوکاریەکمان بکا داوامان لە خێرخوازانەیە بێن بە هانامانەوە و سوپاسی هەموو کەسێکەکەین کە دەستی خێرخوازیەکەمان بۆ بێنێ و هانای هانامان بۆ بێنێ ئەو حاڵەکەی دایکمە لەسەر جێ کەوتوە سێ مانگە وەڵی تا ئێستا سێ چوار جار زیاتریش ئاومان لە زگی دەرهێناوە هی ئەوە دکتۆر ئزنمانی دا و پێویستی بە چاندنەوەی جگەرە پێویستی بە مەبلەخێکی زۆرە لە پارەیە و ئەبێ بیبین بۆ دەرەوەی وڵات داوامان لە خێرخوازانی هاوکاریمان بکە و زۆر سوپاسی هەموو کەسەکەی ئەو کەسانەی کە خانیشمان نییە و کرێچین خوای گەورە یارمەتیمان دە دوعای خێرمان بۆ بکەن و هەچ کەسە لە توانای هەیە هاوکاریمان بکە و سوپاسی ستافی بەخشینەکەین کە هاتووە بە هانامانەوە.